مام جلال یەکێک لە تێکۆشەرەکانی ملەتەکەمان هەموو تەمەنی خۆی صرف کرد لە پێناوی ڕزگاری کوردستانە. منەو ڕۆژگارانم لەبیرە کامو بەیەکەوە لەسوێ سێسوچەکەی تورکیایەکمان کردەوە لە ساڵی 1970 گەڕاینەوانی بۆ کوردستان. لەو کاتەوە مام جەلالی پێشتریش ڕابوودی مام جەلال بۆ ئێمەمانە قورسە بتوانین قسەی لەسەر بکەین، بەڵام ئەوە خەڵکی کوردستان خۆی شاهیدی بووەدەن ئەو شەپۆ لە گەورەی کە لە هەموو ناوچەکانی کوردستانەوە تازیەکەتان بینی لە سلێمانی چه پیاوێکە چکە هەموو خەباکی خۆی کردووە بۆ ئەوەی کە بەبێ جیاوازی بەبێ ئەوە هەموو بۆ هەموو کوردستانی کردووە و خەڵک هەموو بەی خۆی زانێ چکە یەشێتی لە قۆناغێکە تەمیدانەوە کە تروسکایی کەم بوو بە هیمەتی ئەو بە مهندسی ئەو توانی بگەینە ئەوەی ئەو قۆناغی کە ئێستا هەموو ئیبینین و لە پێشمەرگایەتیەوە بە قۆناغەکانی بوو بە سەرۆکی کۆماری عێراق هەموو کوردێک بوو، سەرۆکی کۆماری عێراق بوو، یەکەم سەرۆکی کۆماری عێراقی کورد بوو. مدەیەکی درێژیش خەباتێکی زۆر گەورەی کرد بۆ ملەتی کورد و یەکێکە لە سەرکردە گەورەکانی هەرە گەورەکانی ملەتی کورد و سەرگردەکانی جیهانیش لەسەر ئاستی جیهانیش ڕۆڵێکی گەورەی هەبووە. زۆر جار لە کۆنگرەی نێودەوڵەتی بێ، لە چاوپێککەوتن بێ، لەگەڵ سەرۆکی خۆمارەکان بێ، لەگەڵ مام جەلالدا بوون، کەسێک بووە زۆر بە دڵخۆشیەوە بە پێکەنینەوە توانیەتی ئەم خەڵکە پێک بگەنێتەوە، توانیەتی خزمەتی گەورە بە ملەتەکەی بگەینێ و توانیەتی کە شەخسیەتێکی گەورە دروست بکە لە ناو جیهاندا هەم بۆ خۆی و هەم بۆ ملەتەکەی. خێرە دەمەوێت برێم ژیان ئاوا ماڵ ئاوا سەر کردە گەورەکەم. باخەوانی چەپکە گوڵەکەم سۆز وەفا دەبێت سۆز و وەفادار بین بۆ ڕێبازە پیرۆزەکەت سەر کردە و ڕابەری گەلەکەمان. ئەو ڕۆ ئێمە وەکو کۆمیتە ڕێخستنی هۆڵەندا لە سنووری کۆمیتەکەمان بە هەمە هەمجی لەگەر سەرجەم دۆست و هەواڵان و سەرجەم ئۆرگانەکانی یەشێتی نیشتمانی کوردستان توانیمان لە حزووری پرسەی بەڕێز مامدابین. هیوادارم پرسەی مام مەرجی مام ببێتە هەوێنێک بۆ سەردان سەری کوردستان و عێراق بتوانین هەر هەموومان بەیەکەوە دەست بە ناودەست جارێکی تر کوردستان ئاوادان بکەین و یەشێتی نیشتمانی کوردستان بژێڕێنەوە سەر دۆخی جارە. دەپرسە لە خۆمان و لە هەموو گەلی کوردستان و بنەماڵە و یەشێتی نیشتمانی کوردستان ڕادەگەیەنی جەنابی مام جەلال پێشەوا و سنبل و ڕەمز و پێشەنگ و پێشەوایی گەلی کورد بوو، ڕەمزێکی زۆر گەورەیە. بەڕاستی ئەمە بە ئاسانی ناتوانین وەسفی بکەین. وەسفی مام جەلالی تەواو ناژی پیاوێکی کاریزما، پیاوی ئاشتی، پیاوی جیهانی، پیاوی ناودار. لەوە ئەوەی مام جەلال پێمانی هیچ کەسێک لەوی گەورەتر دروست بوو بیتەوە ببراو ببریش جارێکی دی ئەو پێشەوا و پێشەنگە دروست نابیتەوە. تەمەن ناکەین کە هەموومان پارێزەری یەکێتی ناوی یەکێتی بین وەک بیلبیلەی چاوی خۆی ڕێبازی جەنابی مام جەلال پارێزین هەتا ماوە لە ناو دڵمانە. بەداخەوە بۆ هەواڵ و سەرکردە و ڕابەر مام جەلال تەنها سەرکردە نەبوو، لەبەرەوە هەر حیزبێک ئەتوانێت سەرکردەی کردێ، بەڵام ڕابەر مێژوو دروستێک مام جەلال ئەو ڕابەرە مێژوویە بوو کە بە گەوری ژیا و بە گەوری شتووە ناو مێژووەوە. هەر لەو ڕۆژێ کە نەخۆش کەوت بینیمان پاش ئەو هەم کوردستان چی بەسەرە هەم عێراقیش. بۆیە مرۆڤ مەزنەکانیش بەڕای ئێمە قەد نامرێت. ڕاستە هەموو کوردستان پرسەی بۆ داناوە لە هەر چوار پارسەی کوردستانە، بەڵام ئەم پرسەیە پرسەیەکی ڕۆتی نییە، بەڵام خەڵک لە ناخەوە بۆی ئەگری. بەڵام مرۆڤ مەزنەکان هەمیشە بە ڕێبازەکەیانەوە بە نەمری ئەمێننەوە. هەموو داخ و کەسەری مام جەلال کۆی کردینەتەوە لەدەست سوونی مام جەلال کۆچی دوایی مام جەلال کەسەرێکی گەورەیە، خەمێکی گەورەیە بۆ یەکێتی نیشتیمانی، بۆ نەتەوەی کورد، بۆ هەموو پارتەکانی سیاسی کوردستان، بۆ هەموو گەلی عێراق، بۆ هەموو خەڵکی ناوچەکە. مام جەلال کەسایەتیەکی جیهانی بوو، کەسایەتیەکی هوشیار و ڕۆشنبیر و تێکۆشەر بوو. تەمەنی ژیانی مام جەلال هەموو لە خەبات و لە ململانەی سیاسی و لە قوربانیدانە ڕۆی. مام جەلال بە تەمەنی ژیانی خۆی زۆر شتی گەورە و گرنجی بۆ گەلی کورد کرد. ئێمە وەکو یەکێتی نیشتیمانی کوردستان سوپاسگوزارین کە هەموو پێکهاتەکان، هەموو پارتی و لایەنەکان
هم پارت کردستان یکان عراق یکان ور هولند یکان اوانی اوانی لیر آماده بود سبب بروسکو بنامه تایبت بشداریان کرد اما بناوی ماتم جیران سپاسی هم لایک دکین دوباره خوشویستی خومن وفای خومن بو مامی کردان رابرو سروکو خوشویستی هم لایک دوپاد دکین و دریشه بو ریباز پیروزی ددین ک برژیان برژیان لا سالانی رابردو پیروی کردوا هر وها اما دبیت لسر آسینی دولتیش فراغی مامزلال پر بکریت و براسی لوی که خباتی چی یک زار دور دریجی هیا اما آسان نیه کسته که براسی دکری همو من لخزمت امر باز پیروز دابین بوی ارچی ده تو من که یک زار قرصه سوچی بکینو زول درگانی با کسی جایی براز مامزل براز مامزل سروتی چی نشتیبانی بو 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 کرد بو عراق بو همو نوچکه زور بداخوین بلام اما وکو پیش ما گدین اکم پیمان دین تواکری ریبازه پیروز که برز ممزل بین برز ممزل برنامه ریبازه شیوایی در شروع که بشه یک صده بو همو حزبکان بو همو کمالانی خودش کردستان بشه که اتوان لسر ریبازه که درجه بخواهی که خوشم بند زور سپاسی گلی کردستان و همو لیکتان اکم و آمده بکنم پرسیه آسان نیه لروجه که آوه خبناکم سلسل مامی گورم کم بلام باوره و گوره ای مامی خوم دتوانم وزه با مخوم و توزه شتکی لسر مامی گورم بلم امرو لهمو روی تو رشو تاریکه للامن مگر او سوچو هیوایه به کمام همیشه بوی کدوگوینه و لسری بروین من نایم لسر لعنه سیاسی و پیش مرگایت و قارمانتی مام نالم چونکه هچنه که سبلای کمو همو کسک ایزانه دمه فوکسکا خمسه لعنی کوملایتی مام کچن گوره بوا که حقوه همو مسئولی لورگین چون لر سیاست و لر جانی سروازی و لر جانی پیجمگایتی نمونه بو و وره و بو هموش تک لروی کوملایتیش به همان شو استفاده لصفت جوانی مام کنی بلای من لصفت جوانکانی مام لروی کوملایتی بو ناساو که دلی گوره بوا اما یکم خصتا دلی صاف بوا اما دوم خصتی چاره سری کیشه و همیشه حولی داو کیشه که هبو بیا زوزو بر تسکی کدو تا لاخره گشتا چاره سر بوی ولیکی لهم صفت مهمکانی که طولی ندازانی مامی حق دی نده خصد لی ام خصد که ملایاتی انا زوزو مهمه لانسانی که سیاسی بونی هبیا وایلی کد ام خصد سیاسانه ببن ببنما یک با جیانی سیاسی مام جلال که بدر جایی تمانی او سرکوتنانی بدستی هنه و بشکت دگرت و با او صفت که ملایاتی جوانه للای کشو من باسی دو دکم دلم مام خوی بجستر روی بلام روحی زندور نومان ری بازکی ماوا او خندنگایی که بوی دیوز که دینوکای پرورده بوین هشتا بردواما مام بجستر روی بلام خو هیواکانی نروشتا هیواکانی زور بو هنده کی بدی هینا و هنده کی ماوا دتوانی من همیشه مامی گوره من اگه با وفا بی بوین خوش ما بیا لگل او هیوانه بجین هر وقت اوی لگل خوی دجین حتا بشخی کشل هیواکانی هاو کنی بیگین دو انجامو هیوادارم امروزش وقت چون امر رو لهم کردستان و هشوا پرسه که با مای اوی که همون رنگ و همون دیشکان و همون چینکان به کوبکاتوا به همان شوا بیت به هندری کوکردو من و پیدانی و زوری زیادی من و اوی بتوانین همو او هیوانی که من خباتی بکر طاوی کنو بیهید مام نمردو قدیش نمرد قد بیستو تانه شهید بمره مام گیان بنو بنو هر همو بگنجو پیرو بنالو گورا هر همو قربانی ربازه کد بین و لسر ربازه کد اروین یک روش پشیمان نین روش لروجان سر رای زندانی سر رای دربدری سر رای هموش تک روش لروجان قد پشیمان نبوین لو ربازه پیروزت و بلینی شدین که هر بردوان بین لسر ربازه کد قربانت بم مام گیان هزار جار قربانی گورا کد بم امن نوینان امتازیه مام جلال نمبر جون نامی مام جلال لدلی همو کدرچی بشرفه لدلی همو انسانچی بشرفه لعراق لکد کدستان لدرف لنو مملتکان اوی وکو خومانی ناسیا مام جلال نامری براسی دلن مای او واتا لکد بلن تازیه ما تازیه نیا مام جلال لدلی همو مانا بو بو نیشو امن رجای کنیا داوای کنیا خوزی خلقه که جیان لیده بو او ناریچیا که ناو سرک دایتی کرد هیا گلی کردستان نی بری قسکم خوزیا لغم داده بون که چار سری بکن مام جلال مای او بو رخصنی خلق چاکدنی او کسانی ناری بو لنیوان خویان اما اشد بلا زور زور ناری کرد دوای خوی او یه چیتی دایی ما او سیتی او بو داوای او بو
یکیتینا یکیتی پاریزن تو خوا اگر نی پاریزن اگر نشی پاریزن دلیم لگلو شاعری در ربی مویلی به زمانی پنزکانی هلوری هر کسی گلشن به دردی پخمی به زخوری جسی که بخیراتی امیوانا بر زنی ممزلالا بگورو ببچو گو که حاکین که خواب خورو دو خوزی ممزلالا حتا ما عمر بازگی ممزلالا حتا ما عمر دو خوزی ممزلالا یا خواهی لبیر یا که خواه خزانه بودی باشی رمزی زور ها تقالای زور ها عیسه با او بودن با او باز بودنیشی دکلم ساتا کلا پیایی که آوال گزده پیایی نو پیاوان پیایی دسو خلم جوان پیایی رگو پیک پیایی خم پیایی دل سوز بازز گامی لده کردو دو سوزی کنان چلانی پیایی با قضا بلا گو نکل نبن علی میتی برا کنا عیسه ندنش علی عیسه باو کم بردو مام اگر لبیری کم دیری مرگن هو کوتی تسا مام زلال جدن جرکم بیا ای مام زلال ای مامی خم خورم ای مامی دل سوزم ای مامی مامی شار بشار و کول با کولم مام زلال مام زلال یخوا ماو به هجد بیا یا خواهد شنی لی رازی خالق خواه اونو لی رازی به خواهش لی رازی عبدش لی رازی من عال دانیش تو بوت اگری گوره دانیش تو بوت اگری ور دانیش تو پی دانیش تو بته خواص اوی بوت اکرا و شم محمی شخصی لکرا و شم محمی گوره مام زلال حد لذم در ناتی تا و روزه مردم نه پی دلم شم محمی گوره هر پی دلم شم محمی گوره هر پی دلم شم محمی گوره نمیردی حد نمیری هر نمیری هر نمیری هر گل جوکو هر دستگی مام زلال همو من لگال تاین با روح با جوان با دل با حموش چه لگال تاین با خون لگال تاین مام زلال قد لدل من در ناتی قد لدل من در ناتی هر یکی دین و هر یکی دین و هر یکی دین زبین بسا خوبم با خود بابم بسا خوبم با خود بابم با خود فرمو اندامي انجمني جوي بازرگاني فشتازي كمالي سعيتا اتو كلم خاكا شاندي شنابين بو كونفرانسي عبوري و حرصر فرخوشي قوان با براسي اقياني با سروشي بغزمان مامجلا براسي هرشي بس كين دا شفاري تيكوشاني او هرهيجنيا ناجر ريتوها براسي خوالي خوش بيو برداري بيكوش كورديك وخوشكي شهيدك زور زور دلم تندا زور خمبارم سرخوشي لهمو قلي كوردكم لكسوكاري شهيدان مام جلال جاقايكي زور زور قوري بابو شايبة جهش بو ايما هوا دارم اواني لدواي او لسر ربازي ماما بمينن و يشيتي ناو يشيتي بو پاريز ريت چكو ملت لقوناغيكي زور زور سختا استا هرچي بلين بو ماما كما بتعيبتي ايما يجنان ماما زور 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 پشتو پنامان بو جوانترين شد لماما او بو كا دائما حزي اكرجنان بين بياشوا رولي خويان دار ببرن للاين خومو حزب ديمقراطي كردستان همو قلي كور لروش حالات بتايبت كلا خوشي ونا خوشي باشورو بتايبت تيش لهمو سركوت نكانو جياني مامزلال دا نخشي قوريان هبوا سرخوشي لخومان ولا همو قلي كور لهرشوار پارسي كردستان دكم من پيم وايا کوچی دوای امام زلال دبی هندرک به بو یا گریزی و بو او چپک گلی که امام زلال همیشه آواتی و بدی بینه لهمو بیرو بو چونه جاوازکان لکردستان دا یک بگرن بتایبد او رو لباشور پیست من زور به یک گرتن هیا هیوادارم هر وکو امام زلال گوره بو یکیتیش گوره بو یکیتی هم بتوانه ریزکانی خوی یک خاو یک گرتو به و هم هاوین یک به بو یک گرتنی همو باشور بشوية كبتوانين لو هلو مرزا گرنگو لو هلو مرزا دجوارة دا آواتكاني قال كمان بدي بيني بناوي خومو انداماني كوميتي انداماني پارتي آزادي كردستان سرخوشي لخومانو قلي كردو يكيتي نشتماني براستي داخي كي زور کسره کی زور گوره بو بدای دی بو ملتی کرد هیوای صبوری بو توایو گلی کرد خوازم
هیوادارم ڕێبازە کە هەر بەردەوام بێ ڕۆحی شاد بێ لەلایەن کۆمەڵا ڕێکخراوی کوردستانی حزبی کۆمونیستی ئێران هاتووین کە لێرە هاودەردی بکەین لەگەڵ هەموو یەکێتیەکان لەگەڵ هەموو خەڵکی کوردستان مام جەلال ئینسانێکی زۆر بەڕێز بوو زۆر گەورە بوو زەردێکی زۆر گەورە بوو لە هەموو خەڵکی کوردستان کەوت هیوادارم دوا ناخۆشی بێ و هیوادارم هەموو یەکێتیەکان ڕێچکە و ڕێبازی مام جەلال بگرنە بەر و گەورەی مام جەلال بەڕاستی ئەندازەیەکە کە توانای کەس نییە بتوانێت لە مجالیشی ئاوا کوردا باسی بکات هیوادارم خۆتان خۆش بێت مام ڕۆحی شاد بێت خوا بە بەشتی شاد بکات گەورەیەکمان لەدەستدا مامێکمان لەدەستدا قەت بە حەیاتی پیاوە نابینینەوە هەتا کورنەوە لە دنیای جاری کە پیاوێکی گوام جەلال دروست نابێتەوە ڕۆحی شاد بێت خوا لێی خۆش بێت خواافی کات بەس ئەوەی دەڵێم ڕۆحی شاد بێ و هەزاران هەزار سلاو لە جیانی پاچی زۆر سپاس ڕۆحی شاد بێ بەو یەک دوو دەقەی یانی تاویر هیچ شتێک ناتوانی بۆ مامزەل بکەی بەڕاستیان مامزەل لە هەموو شتێک گەورەتر بلۆ من یعنی ناتام چ بلێم هیچ ناتام بلێم لەسەر مامزەلی بەڕاستی حیف منیش لێرە وەڵام ڕۆحی شاد بێ دوای ڕۆژ تاریخ نیشانیا کە چە سەرکردەیەک بۆ کورد ڕۆحی شاد بێ و دروستبوونی مامزەلایی کە لەناو لە عێراقا و لە کوردستانە زۆر زەحمەت مامی گەورەمان مامی هەر چوار پارچەکە بوو نەک بەس مامی کوردستانی خۆمان بەداخەوە پیاوی واقت نابێتەوە زۆر زۆر مستەحیلە ئینشاءەڵا شوێنی باش دەبێ ڕاستە بڵێ ڕاستە چوار پارچەی کوردستان خەمبارە بەڵام کاریزمای مام بە هەموو کاتێک کە لەگەڵ ماناژیە ڕاستە یەکێتی نیشتمانی کوردستان نەتەوەی کورد مامی لەدەست چوو بەڵام هەروەها عەرەب و جیهانیش زۆر جار زۆر کەسانی جیهانی ئەیانوت ئیمکانێتی مام لە کۆفییانە زیاترە خوای لەگەڵ بەڕەحمەت بێ زۆر تێکۆشە لە پێناوی پاش ڕۆژێکی باشتر و گونجاوتری نەتەوەی کورد بەڵام ئەوەی هەوڵی بۆدا ئینشاءەڵا دێتە دی خۆشتان پێشەکی بەخێراتتان دەکەم لەم پرسەیە بەڕاستی پرسێکی گەلێ ناخۆشە بۆ هەموو کورد لە جیهان دەنگی داوەتەوە مام یەکەم جار کە نەخۆش کەوت بۆ خراپی ناو عێراق عێراق هەمووی تووشی کارەسات هات دوای ئەوە کە نەخۆشەکەی چوو بۆ ئەڵمانیا و گەڕایەوە ئەنجا بۆ کوردستان بەڕاستی ماسات بوو ئێستاکەش بەداخ بەسەرکردەیەکی وا گەورەمان لەدەستداوە هەتا هەتا نایەتەوە مام بەڕاستی مام بوو مامی هەمووان بوو مامی کورد و عەرەب و ترکمان و ئاشووری بوو بەڕاستی بەداخەشی گەورەوە ڕۆحە شاد بێ مام ئیسراحەتکەی بۆ خۆت لەناو ئەو گۆڕە خۆعافتکە جێگات بەهەش بێ ئیشاءەڵە سەری گەلی کورد ساق بێت ڕاستی چۆنە مام جەلال ئەو بژاتی چێکری چی جار پڕ نابێت ئەم هیوی بکەین وەفاتە مام جەلالی دەرگەیەکی ئیک ڕێزی و ئیگرتن و تەبایا گەلێ کورد گشتی هەر چار پارچە پێدا بکرد نەخواسمە باشووری کوردستانی ببتە هاندەرێک بۆ ئیک ڕێزیە ناخماڵە کورد باشوور و هەر وەسا هیویدارین ببتە بەهانەیەک هێجەتێک بۆ ئیک ڕێزیە ناخماڵە یەکێتیە نیشتیمانیە خۆ ڕۆحی شاد بێت سەری گەلێ کورد ساق بێت ڕاستی نمونێن وەک مام جەلال دووبارە نابنەوە وەفاتە مام جەلالی پرسێ سەری گەلی کورد گشتی بکەم ڕاستی دەرکەفت و پشتی نەخۆشبوونا مام جەلالی کەجارێ چه زەربەیەکی کوردا کەفت خاسەتەن باشووری کوردستانی مام جەلال کەسێکی خەباتکار و تێکۆشەر بوو جێ مام جەلالی چ جارە نایەتە پڕکردنێدە ئەم هیویدارن وەفاتە مام جەلالی کو بوو سەبەبی هەندی جارەکادی یەک ڕێزی و تەبایل ناو هێزین سیاسیین کوردستانی ئەچێ ببێت و وەسا نیشان هاتە دانێ ئەف یەک ڕێزیە بەردەوام ببێت و کورد گەهنە ئارمانجا خوێ
کو ارمان جا کرداج خمنا مام جلال دی از سر خوابون کردستان اما حمود القرانين با کوشی دوائی سروک مام جلال براسی سروک مام جلال کلینی کی زور گوری بو امر کردستان دروس کردوا جگای به هیچ کسی که پرنابیتوا و الاخوای گورا داوا کارم روحی آسو دبیت و ایما هر همومان همو کرد قرزاری رولو گوریو قربانیو میجوی مام جلالین روح شاد حوالی تیکوشر مام جلال سرکبیشی گوری کردائی وینی نابی تو براستی میجوی خواتو تیکوشانی جنابی مام جلال لای همان اشتیا من خوشبختم لسالی هشتاگانو زیجی جنابی مام جلال و کنو شنابی زور شده هی که براسی نهینیه لای من دوادارم لدوار روش آبتوان امی هنه همون اشکا کم کباسی گوری و مزنی اوکیا و مزنه و مزنه مصر خوشتی لهمو کن لکن کن سرکبیشی گوری لدستا بداخو براو نمری بفرا حلو برزکی آسمانی ولاد برای خور بفرشاب از که رجای خبات ملت بفرمیس پیروزی کرد خبات و رجات لبریقی توانت خوری آزادی من لی هلهات ای پیر پیا و که رجای خباتی نفساوا لر رجای کاروان دان برای و رجک مندود نحساوا داشی شهید رولی شهیدانی انفالو سنگر برجی رش فری بدن ایتر برجی سوز بکنابر بوش آبازی رجای کل ندان امسرو دبخوان نوا روش آوا باکور روش حالات باشور ایوش لگل یا بیلینوا مام جلال بهاره که زستان بزینه مام جلال خونی بهاره که ببیوینه ناس نامی ملته که فاشیز روخینه و توش ای خوری سرکل سر حل بر رو ببینه لچوار پارچه ولاتم گریان و شینه هر جیز نالی مال آوا وره ناو دلم ببینه لطلطه او دلای من وکو کردستان خوین و برینه با خوشویستی تو لبری فرمیسک تاوم پر خوینه دجمنانیش ببیستنی ناوت حالیان شیوا و لرزینه بسرکوتنی تو کاریان شکست و غمجینه مام سید بلسوزی طالبانی گیره و پرسو سر خوش خمارات گینیم به خیزان سر برزکی پرسو سر خوش خمارات گینیم به هر چوار پرچه کردستان با هر کردگ لهر بشکیه در دنیا دا یوادارین امروزا بیته هوی تبایی نامالی کردی رنگ کانو دنگ جاواز کان لام کاتی تاکل هم کاتی زیادتر پیوسته یا گرتوبن پیکو هاوکاری یکتر بن یوادارین لکوتای شبیت یه چتی نه یه چتی چون بونی یه چتی با کردستان گلک پیوسته پراسی پیمان ناخوش بو دو برز مام جلال باوکی اموان بو من جویستم با هنرمندک امتابلوی خوشکشی برستان کم بوی که نو روش من خریق نو مواب زانه نو دقه بوه و برز مام جلال زوست باستان بسم الله الرحمن الرحیم اسمه باسم حزب الوفاق الوطني العراقي واسم الدكتور رياض علاوي المحترم نوجه عزائنا الى كافه اهل الفقيد الرئيس العراقي السابق مام جلال والى شعبنا العراقي في كردستان والى الشعب العراقي متمنين الصبر والسلوان لكافة العراقيين أجمعين سروق مام جلال كسياتي في زور قوربو لأستي ناوچكا و جيهان دا اما پيمان دوبارة دا كينا وكا سور بين لسر ربازة كي و دريجة بخباتة كي بدين سروق مام جلال او پياو مزنبو كا لدواي نسكوي شورشي حبتا و پينستواني برخودان و شورش دست ببكاتا و تاكو گيشتا راپرين و گيشتا قناقي سرکوماري سروق مام جلال او پياو مزنبو كا تواني کرد لدرجه دو و کات به درجه یک و هر اوانه به بلین عرب توانای برای و بردن و اداره و دولتی هی کردیش ده توانه که بواری با برخصه ده توانه اداره و دولت و اولاد برای و برید گره و بسه و سر خوشی خو من عراستی دستان و هبالان مانا کنیم ده اولاد هولنده و پاشانش هل لیره و بسه سر خوشی خو من عراستی بنمالی سربرزی هبال من جلال سکرتری بیشتری که کتیم اجتماعی کردستان و سرکی پیشوی وقت عراق در آسیا مرگی هر سرکرده یک و هر گلونه توید آزار بخشه بلام بدر
لويك عملين أموك والتي كرت أعزارو مينتكاني ميجو قلي كرمان مرقي مام جلال أعزارك كمان دي بحشة بنو ماما جان ملايكتي سبي قبلي جلاليزم دباشانا هربجي ماما جان قتل هدد بسو سنة خوشي خومان بو بنو على برزكي بو همو عندامان بو لانجران بو همو او كساني كماميان بمامي خويان زاني بناوي رخصنا كان بناوي أورغانا كان يجيتي شماني كردستان و لهولندا اما برسو سنة خوشي خومانا بياني يوادارين اما چون كالقري ريوازكين همو او برادراني سري شوا او ريوازبكن با شبکه گل کاو بیان لیه خیلی خوبه. چه لقان زکان من جرات داده تاکید. همین من خم باری سال 2007 بتهای بد بو. ایم داشتم گفتم دو سر کدی مزد مال داده زاوی چند کار نشون مصطفی ایتریشان مام جلاله. لبرو همون متاثرین با لذتدانی مام جلال. چون توازنی هیز لباسوری کوبیستان به جوری تگچت که کس تمنای نکه. یوادارم آوانی لناوی چه تنشتمانی فوبستانن و مکانی مام جلال مزوی خوی بگینن و خیالی گرنکن نوی گوران براسی نمرو جدا ایما نادمیش قیمی شوید بمانی و زوی براسی آوات مانوی او قیامی که برس سکتیری گشتی و لگل خودی نوشنا مصفایل دا باشم و او قیامی جی بجی بگنی چه تنشتمانی فوبستانی چه گوران نادم هیچ قیمی شوید بمانی و زوی براسی خواهد منوی او قیامی که برس سکتیری گشتی و لگل خودی نوشنا مصفایل دا باشم و او قیامی جی بجی بگنی چه تنشتمانی فوبستانی چه گوران بناوی رخصنا پارتیا دیمقراطیا پیشورو کرد سوریا امسرساغیا همو حوال و اندام پارتیا یکی تینشتمانی کردستانی دکن براستی سیستم ها ده ها ده هزار و حفده روژه گلک غمگین بو بسر همو ملت کرد هات نبس کردستان باشور لیل هر چار پرچه کردستانی ایرو روژ گو روژلاتا ناوین به توایی پشوی که گشتی تیره در باسته به او به تایبتی کردستان باشور به دویا ملت ما بکساتیک مروویک کاریزمی هبو مینا سروک مام جلال طلبانی خوش مام جلال خوشی که گل پول براسی ازاری که زور زوری بو هبو بو همو کد لحظا پاشی کسی بلا منو نالم مام جلال لطوک کم مرد مام جلال لو برزی هم مرد که آتا همو دنیا چی بو که اما جوان ترین مردی نبو مام جلال اما جوان ترین وفای براسی که مام جلال بو کردی بو کردستان و بو خلق کردی بویا بلای منو زود اینگا یمش همون من لسر روازه که ماما بردوام بی فکرو آیندو بو چون نکانی مام به هنور ببرینیم دن آخو من دا ببین بو چپ که اللی که همیشه لسر لوارکانی بو همیشه دوباره کردو ایگو دا بیما بو اچو که بلا وكو اوتشا فتو الله جوانا هاوا يغريزو تباو يغريزو Mijn naam is Bieke Gerusman. Ik ben gemeenteraadslid voor D66 in Den Haag. In Den Haag woont een grote Koerdische gemeenschap. En ik wil graag alle Koerden condoleren met het grote verlies. En ook de Koerdische regionale regering wil ik condoleren met het verlies. Mam Talabani was een grote leider en ik hoop dat de situatie in Koerdistan ook snel stabiliseert. Er zijn veel ontwikkelingen nu ook gaande en ik wens het Koerdische volk heel veel sterkte.